ڕەش مەپۆشە. توخوا ئەی شاهێ خەسرۆ ڕەش نەپۆشی، ڕەشی پۆشین نیشانی خوین فرۆشی، لەوان چاون بەڵەک بۆ من دیارە. کە تۆ خۆشی بە من یا خوا نەخۆشی، ئەمن نۆشم لە ئابی لەعلی لێوت، ئەتوو خوونی دڵم بۆ چ ئەنۆشی؟ بەلاشم ئاتەشی بەردا سەراپا، کە فێرمێسکی دوو چاوم هەڵ ئەجۆشی، بە گۆری مۆدەێ تو کەونێ کوردم، بە تاج زێر و چار و شار و بۆشی، جەگەرخوینم بەهای ماچی لێوت، دل و جان و سەروپا دەم بخۆشی.